سڵاوتان لێبێت. ئێرە وڵاتێکی پیاوسالارییە. ببینن هەموو پیاوەکان شوێنەکانیان داگیر کردووە، ناوی مێکان ون بووە. ببینن لە ناو لافیتەکانا ناوی مێکانمان نییە. تەنانەت ئەگەر کەسێک کە کۆچی دوایی ئەکات ناوی خوشکەکەی لە ناو لافیتەکان نانووسرێت بڵێ ئەمە برای فڵان خوشکێتی. پێکەنین بۆ ئافرەت عەیبە. ئەمانە و چەندین پرسیاری تر کە بۆچی ڕەگەزی مێ لە ناو کۆمەڵگای ئێمەیا ڕەگەزێکی ونبووە. لەگەڵمانا بن. کۆمەڵە کەس هەیە نازانم هەر تەنها ناوی برا. من بەش بە حاڵی خۆم کە دایکم ئەمری خوای کردووە ناوی خوشکەکانم نووسیوە. بەڵام ئەگەر بڵێی کاک فڵانکەس چۆنی و خێزانەکەت چۆنە ئەوە لەوەچە مەعنایەکی ناتەبیعی ببیسترێ. لەبەرئەوەی عەیبەیە لە کۆمەڵگای ئێمە. ئەتوانم بڵێم ئەویش تەقالیدێکی کۆنە وەکو هەموو شێوازەکانی تر هاتووە تا ئێستەش هاتووە. خۆ خوا نەکات ئەگەر ژنێک حەزی لە چای خەڵووسێک بوو ئەوا بێ لە ناو چاخانەیەکا دانیشێت و چایەکی خەڵووس بخواتەوە چونکە چاخانەکان تەنها هی پیاوانە. شوێنەکە جایز نیە بەس پیاوی لێیە. ناوەڵا هیچ عەیب نیە. وەڵا هەر وا ڕاهاتوین لەسەر. عەیبە یان وا ڕاهاتوین کاک؟ ناوەڵا هەر ڕاهاتنەکەیە. خۆی ئەوە داب و نەریت و کلتور و عاداتی کوردەواری ناو خۆمانەوەیە. الرجال قوامون علی النساء. هەر لە بیدایەتەوە وا بوو وانیە یەعنی کچ چۆن ئەڵێی هەر شاراوەتەوە هەر لە ژوور بوو هەر ئەبێ لە ناو ماڵا بێت و. پیاوان بەهێزترن. ئەوەی کە ئێستا ئەیبینین پرسەی کەسێکی کۆچکردووە کە خوا لێی خۆش بێ ناوی ئامینە سوڵتان کاکە بچکۆلە دایکی بابە ڕەسوڵ و بابە تاهیر و بابە باهیر و ڕزگار و بابە عەلی بەڵام ناوی کچەکان لەم لافیتەیە نییە ئەمە جێی پرسیارە. کەسێ بۆ کەسێکی تر ئەگۆڕێ هەیە ناوی خوشکیشی ئەنوسێ هەیە ناوی دایکیشی ئەنوسێ بەڵام کۆمەڵە کەس هەیە نازانم هەر تەنها ناوی برا چەند ناوی برایەکی هێنێت یا ناوی خوشکی ناهێنێت پرسیار ئەکرێ بەڵام زۆربیان ئەڵێن پێویست ناکەو یا ئافرەتەکان ناسراو نین ئێمە براکان یا کوڕەکانمان لە بازاڕە ئیش و کاریان هەیە و ئافرەتەکان ناسراو نین زۆربیان نەگەڕێنەوە بۆ زۆربەی ژیان هەیە احتیادیە لایان ڕەئی من ئەبێت بنووسرێ. چونکە ئەو ئافرەتەش بەشی خۆی هاوڕێی هەیە ئەگەر مۆزەف بێت لە دایرەکانە برادری هەیە ئەبێ بزانرێت هەر ئەوەش نەبێت تەلەبەیە لە مەکتەبە ئەبێ هاوڕێکانی بزانن یعنی پێویستەکە بە ڕەئی من پێویستەکە بێ واش بیت. لەم کۆمەڵگا ئێستا ڕۆژانە کە دروشمی پرسە ئەنووسرێ زۆر جار کەسەکە یەت ئەڵێ ئەم دڵگرانین بە کۆچی دوایی فڵان کەس باوکی فڵان و فڵان کە کوڕەکانێتی یان براکانێتی بەس من پێی ئەڵێم ئەڵێم باشە ئەم پیاوە کچی نییە یان ئەم کوڕە خوشکی نییە بۆ ناینووسن ئەڵێ زۆریان لە وەڵام ئەڵێ وەڵا خۆ ڕاستە ئەبێ ئەوە بنووسرێ بەڵام ئیتر نەریتی کۆمەڵگاکە گینا من بەش بە حاڵی خۆم کە دایکم ئەمری خوای کردووە ناوی خوشکەکانم نووسیوە کە دایکی فڵان و فڵان. فڵانە لەگەڵ ناوی خۆمانە. چونکە ئەویش مرۆڤێکە وەکو ئەویش هەر لە یەک خێزانە لە یەک باوک و دایکە. ئەو کەسەی کە پرسەیەکی لێ ئەقەومێ بێنی هەمووی بنووسیت کوڕی فڵان و فڵی فڵان و خێزانی فڵان کەس و یان ئەمانە هەمووی تێکەڵ ئەبێت یانی من. ئەسڵەن بۆچی بۆ نموونە بۆچی ئەگەر تۆ ناوی سیانی خۆتە نووسرێت لە پرسەیەکا وانیە؟ ناوی سیانی خۆتە نووسرێت وایە؟ ئەی بۆ نانووسێ مەسەلەن ئەمە ناوی دایکیشێتی مەسەلەن. وەڵا ترۆ ئەمە ئەتوانی وەک جەنابیشی بیخەیتە دەستورێکەوە زانی بۆ نانوسرێت ئەمە قسەکەی تۆ من ئەمە ئاماژەکەی تۆ لەسەرەوەیە بەڵام منیش ئەڵێم بۆ ئێ منیش ئەڵێم بۆ هەموومان هەر کۆبین ئەڵێین بۆ من زۆر جار لە جاری وا هەیە یەکێک ئەمری خوای کردوە سەر لە توێمە لێک هاتمە خوارەوە بە تەکسیەکەم زۆر لافیتە ئەخوێنمەوە من فڵانەکەی نووسراوە بەڵام ئایا لە خوارەکە نەنووسراوە کوڕی کێیە کوڕی کێ نییە. نا نا کوڕی مەسە ناوی ژن مەبەستم ناوی ژن. ناوی ژنەکەش یەعنی تەنانەت بۆ نمونە جا با بڵێین ئافرەتیش زۆر کەمە. حەتا لە هەموو شتەکانا ناوی ژن ناهێنرێ هەر ناوی پیاو ئەهێنرێ زۆرتر لە کاتێکا کە تەڵقین دادرێ بە ناوی دایکەوەیە وانیە بە ناوی ژنەکەوەیە بەس لەو شتانەی کە لە دەرەوە خەڵک بیبینێ زۆرتر بە ناوی پیاوەوەیە. ئەنوسێ برای فڵان و فڵان و فڵان. حەتا ناوی خوشکەکەش نانوسێ بڵێن برای فڵان کچ. وایە بێگومان ئەتوانم بڵێم ئەوەش هەر کۆمەڵگایە چۆن هاتووە بێگومان گۆڕینی ئەستەمە وەک کاتی دەوێت. هەروا هاتووە لە ئەوەڵ و هەتا ئاخیر هەروا هاتووە. وەڵی ژنەکە خەڵک بڕوا ناکەم زۆر بیناسێت بەس پیاوەکان. ژن نەناسراوە وایە. ژن ونە ها؟ بەس بۆ دایرە و شتەکان هەیە ئەوە سەر دایرەیەکە بۆ ژنەکە ئەبێت. زۆر ئیعتیادی ئەینوسم من ناڵێم عەرزم کردیت ئەوە زۆر زۆر شتێکی باشە جا ئەوە هەبێ ئەوە مەعلوماتێکە لەسەر خۆمان لەسەر ئەو کەسەشی کە ئەوێ بێ بەشدارمان بکا. حەز ناکەی حەتا ئەوەی تریش بەیەکەوە بەستینەوە کە ئێمە ئەڵێین ماڵەوەمان باشە یان ناوی لافیتەکان کە نانوسرێ ناوی ڕەگەز ون بوونی ناوی ڕەگەزی مێ لە وڵاتی ئێمە ڕەگەزی مێمان سڕیوەتەوە؟ کاکە کاروان گیان ڕەگەزی مێ ئێمە ئێمە ئێستا لێرە ئەڵێین مافی مرۆڤ و بۆ خاس تایبەت مافی ژنان هەیە مافی چی هەیە وایە وانە ئەمانە لە ڕۆژنامەکانە لە تەلەفیزۆنەکانە لە ڕادیۆکانە ڕۆژانە بەر گۆمان ئەکەوێ بەڵام ئەمە کە منیش ئەڵێم دواجار ئەڵێم بۆ بۆچی نانوسرێت ئەوە ئەتوانیت مەسەلەن زۆر ملاحەزەی لەسەر کەی بڵێ ئایا خەڵک ئەمەی بەدڵە بێت لەمە دوا ئەم شتە وا بنووسرێ خەڵک لەسەری ئەڕوات بەڵام ئەوێ بە پرسیار تۆ ئەم شتە تەتبیق بکەیت. ئەمەش ئەم ڕاپرسیەمان یاخود ئەم بەرنامەیەمان لە پێناو ئەوەیە. بەڵێ. باشن؟ ماڵەوەتان چۆنە؟ زۆر سوپاس مەمنون باشین. باشە؟ زۆر مەمنون. باشە پرسیارێکت لێ ئەکەم بۆچی ئەگەر کەسێک هەواڵی خێزانەکەو بپرسێت ئەڵێ ماڵەوەتان چۆنە؟ ماڵەوە پێکهاتووە لە پەنجەرە نا لە پەنجەرە و لە قەنەفە و ئەم شتانە بۆچی ئەڵێن ماڵەوەتان چۆنە؟ ئەتوانم بڵێم ئەویش تەقالیدێکی کۆنە وەکو هەموو شێوازەکانی تر هاتووە تا ئێستەش هاتووە ناگۆڕێ. پرسیار لە تۆ ئەکەم قەت گە کەسێک ئەگەر هەواڵی هاوسەرە بەڕێزەکەت بپرسێت باشە پێت ئەڵێ ماڵەوەتان چۆنە؟ یان ئەڵێ فڵان کەس نا ئەڵێ چی؟ بۆ نمونە من تا ئێستا پێم ئەڵێ دەستگیرانەکەت چۆنە؟ باشە دەستگیرانەکەت چۆنە؟ ئیشەڵا کە چوونە ژیانی خۆتانەوە ئەڵێ هاوسەرەکەت چۆنە یان ناوی خۆی ئەهێنن وانیە؟ بێگومان. ئا بەڵام بۆچی ژن باشە خۆی ون کردوە لە کۆمەڵگای ئێمەیا تەنانەت لە هەواڵ پرسینێکیشا ناوی نیە ماڵەوەتان چۆنە یان ئەگەر بۆ نمونە من ئەمە هاوڕێمان یەکتریمان بینیوە تۆ ئەڵێی ئەوە ماڵەوەمانە بۆچی ئەڵێی ئەوە ماڵەوەمانە؟ هەر وەکو پێم وتی هەم وەکو کایەکانی تر بێگومان ژن لەوەشا ئەتوانم بڵێم مافی خوراوە و مافی پێشێل کراوە لەوەشا یانی بۆ پیاوەکان یاخود بۆ کەسەکان ئەتوانم بڵێم سیستەمێکی باوک سالاریە پێی عەیبە یانی ناوی خێزانەکەت بەرێ پێی شەرمە ئاوا دەبێ. ئەگەر دووسێ کچ بەلاتا بڕۆن ئەو کچانە پێبکەنن قاقایان گەورە بەرز بێت تا چەنێک بەلاتەوە ئاساییە بە ڕاشکاوی پێم بڵێ. زۆر تەبیعیە تەبیعیە لەوانەیە باسی شتێ بکەن. ئەزانم بەڵام زۆر جار ئەڵێن پێکەنین بۆ ژن جوان نییە ڕاستە ئەمە؟ هەر کەسەو ئارەزووی خۆی وەڵا. نەک تۆ ئەڵێم یانی ئەمەو نەبیستووە ئەم شتە؟ بابا بیستوومە. بۆچی مەسەن پێکەنین بۆ ژن جوان نییە؟ خۆی ئەوە داب و نەریت و کلتور و عاداتی کوردەواری ناو خۆمانەوەیە مەسەلەن. وەڵایی لە ناو بازاڕ بزەبت. بەڵێ ئەروا لە ناو بازاڕە پێ بکەنن. بەلای خۆم ئیعتیادیە بەس نازانم. بەلای خەڵکی ترەوە ئیعتیادیە هەست دەکەی؟ وەڵایی بە پێی کەسەکە ئەگۆڕێت هەست ناکەم بە تایبەتی لە کۆمەڵگای کوردەواری ئێمەیە نا نەخێر وا. بۆچی نا ئەڵێن نەخێر جوان نییە ئەمە؟ وەڵایی ئیتر هەر لە بیدایەتەوە وا بووە وانیە یەعنی وانیە کچ هین بووە چۆن ئەڵێی هەر شاراوەتەوە هەر لە ژوور بووە و هەر ئەبێ لە ناو ماڵا بێت و کۆمەڵێک سیفاتیان یاوەتێ و ئەم شتانە یەعنی تەسەورەکەم خەڵکیش هەر وا بیرەکەن. ئاگاتان لە خۆتان بێت تەنانەت ناوتان لە لافیتەشا نییە زۆر جار مەسەلەن خوا نەخواستە ئەگەر کەسێکی نزیکی تۆ بمرێ ناوی تۆ نانووسرێ ناوی پیاوەکان ئەنووسرێ. وەڵاهی بڵێم چی ئیتر هەر وا بووە وانیە بە ئێمە چاک ئەبێت. بیریشمان نەچێت ئێمە بە نیشتیمان ئەڵێین دایک، هەر بیریشمان نەچێت کاتێک کە کەسێک کۆچی دوایی ئەکات، کاتێک کە تەلقین ئەیرێت بە ناوی دایکیەوە تەلقینەکەی ئەیرێت. دوای ناوبڕێک ئەگەڕێینەوە بۆ لاتان، لەگەڵمانا بن دوور مەکەونەوە.